الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. برانی بەڕێزم لە درێژەی بابەتەکانمان گەیشتین بە بابەتی جمع القرآن و ترتیبه. سەرەتا باسی جمعی قورآن دەکەین، دواتر ئیشاڵە کە تەواو بووین دەچین لەسەر مەوضوعی ترتیب القرآن، ترتیب الآیات والسور. دیارە جمع، وشەی جەمع کە لە کاتێک لە زانایان باسی جەمعی قورآن دەکرێت دوو مانای لە خۆی دەگرێت. مانای یەکەم بە مانای جمع بمعنى حفظه، یعنی لەبەرکردنی. و جماع القرآن پێیان دەگوترا چێ بوون ئەو کەسانەی جماع القرآن؟ حفاظ القرآن بوون. وهذا المعنى الذي هو ورد في قوله تعالى في خطابه للنبي صلى الله عليه وسلم وقد كان يحرك شفتيه ولسانه بالقرآن. ئەو کە لە سەرەتا کە قورآن دادەبەزی پێغەمبەر درودی خوای لەسەر بێ بە زمانی خۆی دەجولاند و لێوەکانی دووبارەی دەکردەوە بە زمان بۆ ئەوەی کە لە مێشکی تەثبیت بیتن. بۆیە خوای گەورە کاتێک ئەوە تەواو بوو فەرمووی لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع ثم إن علينا بيانه. سورة قیامە لە ئاەت 16 تاوەکو 19. ابن عباس دي ئاياتمان بۆ تفسير دەکات دەجێڕتەوە دەرێ كان رسول الله صلى الله عليه وسلم يعالج من التنزيل الشدة. کاتێ قورآن دابەزی زۆر یعنی تکراری دەکردەوە وەکو ئەوەی کە تەسبیت بیتن لای خۆی. فكان يحرك به لسانه وشفتيه، زمانی خۆی و هەردوو شەفەتەشی بن ئەوی سەر و خوارەوە لێوەکانی دەجوولان مخافة أن ينفلت منه، لەوەی کە شتێکی لەبیر نەکاتن. مەبەستشی پێ ئەوە بوو لە بەچەوەی دەکرد بەوەی حفظی بکاتن. فأنزل الله، خوای گەورە ئایەتی دابەزی لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه. قال يقول دەفەرمێ إن علينا أن نجمعه في صدرك. خوای گەورە دەوێ ئەو شتەی کە قورآن دەوێت لە سەدری پێغەمبەر صلی الله علیه وسلم چی لێ بکاتن؟ جێگیری بکاتن. ثم نقرأه فإذا قرأناه، ئەگەر خوێندمانەوە يقول إذا أنزلناه عليك فاتبع قرآن، کاتێک کە دەخوێنەوە ئەتوو بەس جێ لێ بگرە فاستمع له وأنصت، جێ لێ بگرە و بێدەنگ بە. ثم إن علينا بيانه أن نبينه بلسانك، پاش ئەوەی مەوا دەکەین کەوا تۆ دەبیتە معلمی یەکەمی قورئان، مفسری یەکەمی قورئان کەوا پێغەمبەر صلی الله علیه وسلم کەوا قورئانی بۆ ئێمەی تەفسیر کردووە. ولا لفظ هيك فرمي علينا أن نقرأه، فكان صلى الله عليه وسلم بعد ذلك إذا أتاه جبريل أطرقه في لفظ استمع فإذا ذهب قرأه كما. پاش ئەوەی کە ئەو ئاەتە دابەزی پێغەمبەر صلی الله علیه وسلم هیچ ترسێکی لەبیر چوونیان کە ئەو وای هەست دەکرد نەما، پێویستی بۆ نەدەکرد مراجعات. یەکسەر کە جبریل علیه السلام بەسەریدا دەخوێندەوە دوای ئەوەی پێغەمبەر یەکسەر دەخوێندەوە بەبێ ئەوەی هیچ شتێک تێدا دروست ببیتن. ئەو معنای یەکەم جەمع بە مانای چ هات؟ بە مانای حفظ. معنای دوو بە مانای چ دێتن؟ بە معنای کتابەت دێتن. جمع القرآن بمعنى كتابته كله، هەروەکو ئەو مصحفانە کەوا ئێستا لەبەر دەستمانە. بەڵام مفرق الآيات والسور، ئاەتەکان چۆن بوون؟ ئەوانە بۆ ئەوی ئێستا کە لەبەر دەستمانە بە سوڕەی فاتحە دەست پێ بکە و بە ناس کۆتایی بە ئەو تەرتیبە، جاران ئەوها نەبووە. ئەو مرتب الآياتەکان هەروەکو باس دەکرێتن. واروا لە یەک صحیفەش نەبوو، ئێستا یعنی هەموومان لە ماڵێ على الأقل مصحفێکمان هەیە، یعنی لەو کاتی لەوانەیە 100 مالی سەحابە زیاتر بگەڕاوای مصحفەکەت نادیتەوە. زیاتر ئەوان چ بوون؟ حفظ بوو، هەندێکیان نەبێ کەوا کتاب وحی بوون لای خۆیان قورئانیان نووسیبوو، لەوانەش ئەوە کەسە هەموو قورئانی لا بە جەمع نەبی لەکنی هەر هەمووی لەکن یەک. جا بۆیە مانای یەکەم بە مانای حفظ هات، مانای دووەم بە مانای چش هات؟ بە مانای کتابەت هات. دێین باسی جەمعی قورئان دەکەین لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم. دێرە پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک کە وەحی دیارە کە وەحی بە مودەی چەند ساڵ دابەزی؟ 23 ساڵ، 13 ساڵ لە مەککە، 10 ساڵیش لە مەدینە، بە پێی ئەوەی کەوا خوای گەورە ویستی ما شاء الله بەو شێوەی قورئان دابەزی بەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم. بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم لەو کاتەیدا کە برن مەبەستی پێ ئەو شتانە بوو چی هەبوو؟ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەویش کوتابی وحی هەبوون، کوتابی وحی. لەبەر پێغەمبەر صلی الله علیه وسلم بەخۆی چ بوو؟ ئومی بوو، یعنی کتابەتی نەبوو، نەیدەزانی.. بۆیە بوخاری لە صحیحەکەی دەگێڕتەوە دەفەرموێ لە سێ ڕیوایەتەن، سمعت من الحفاظ منهم عبداللە کوڕی مسعود، سالمی کوڕی معقیل مەولای ئەبی حذیفە و معاذی کوڕی جەبەل و ئوبەی کوڕی کەعب و زەیدی کوڕی ثابت و ئەبو زەید بن السکن و ئەبو الدەرداء. ئەوانە چ بوون؟ ئەوانە حفاظی قورئان بوون. هەروەها دەفەرموێ، عن عبد اللە بن عمرو بن العاص سمعت رسول الله یقول خذوا القرآن من اربعة من عبد اللە بن مسعود ومعاذ معاذ کوڕی جبل وابی بن كعب وهؤلاء الأربعة اثنان من المهاجرين هما عبد الله بن مسعود وسالم واثنان من الأنصار هما معاذ وأبي. لە ڕوایەتەکە دەفەرموێ، سألت أنس بن مالك من جمع القرآن على عهد رسول الله، کێ بوون ئەوانە کەوا قورئانیان جەمع کرد بەسەر پێغەمبەر سەلەم، فقال أربعة، چار کەس بوون، كلهم من الأنصار، ئوبەی کوڕی کەعب، معاذی کوڕی جەبەل، زەیدی کوڕی ثابت، و ئەبو زەید، وقلت من هو أبو زيد، ئەبو زەید کێ بوو؟ قال أحد عمومتي، یەکێک لە ئەبنای عمومەی خۆمە، دوای کە ناوەکەی دێ کە قەیسی کوڕی سەکەنە. و لە ڕوایەتێش کە هەر بوخاری ئەوە هەمووی ژنایەتی دەفەرموێ، مات النبی صلی الله علیه و سلم ولم یجمع القرآن غیر اربعة، غەیری چار کەسی حوفازی قورئان هەبوون ئەویش کێ؟ ئەبو دەرداء و معاذی کوڕی جەبەل و زەیدی کوڕی ثابت و ئەبو زەید و ئەبو زەید المذکور فی الاحادیث جاء بیانه، ئەوەی کە ابن حجر بە ئیسنادێک لە بوخاری باس دەکات دەفەرموێ ئەو کێ بوو؟ قەیسی کوڕی سەکەن وکان رجلا منا من بنی عدی بن النجار احد عمومتی ومات ولم یدع یدع عقبا، وەفاتی کرد کەسی لەپاش بەجێ نەما. ئا و باسکردنی هەفت کەسێک کەوا باسکرانە یان هەشت کەسن، باشە لەوانەیە پرسیار بکرێ باشە تەنها هەشت کەس قورئانیان لەبەر بووە یان زیاتر؟ چونکە ئەمە حەدی تەواتر خلافمان لەسەر هەندێک کەس هەیە دەبی 40 کەس بێ عەلە ئەقەل. ئەوە ڕەئیەک هەیە هەیە دەرێ سێ هەیە دەرێ حەفت. ئایا حەسر تەنها ئەوانەیە؟ نا، مەبەستی پێ ئەو ڕوایەتێک هەتە لا یعنی الحصر، مەبەستی پێ حەسر نە تەنها ئەو حەفتە یان هەشت کەسە. ئەو نوسوسانەی کەوا لە کتوبی سیەڕ و سونەن باس کراوە کە سەحابە لە کاتی حفزی قورئان منافس بوون لە نێوان خۆیان لەبەریان دەکرد و خۆیان و ماڵ و منداڵەکانی خۆیان فێر دەکرد و بە شەوان دووبارەیان دەکردەوە حەتا دەرێ ئەگەر بە کۆڵانەکانیان دا چوبای دەزانێ ئەو کۆڵانە کۆڵانی ئەشعەرییەکانە. بە چ بەناوبانگ بوون جەماعەتی ئەشعەرییەکان؟ وكان الرسول صلى الله عليه وسلم يمر على بيوت الأنصار ويستمع إلى ندى أصواتهم بالقرآن في بيوت، شەوان ئەگەر بەوێ داڕۆیشتبا ئەوانە لەناو عایلە و کەسوکاری خۆیان چیان دەکرد؟ قورئانیان زۆر دووبارە مراجعە دەکردەوە، بۆیە مەشهور بوون، ئەو گەڕەکە دەیگوت گەڕەکی ئەشعەرییەکانن، مەشهور بوون ئەوانە. بۆیە عن أبي موسى الأشعري أن الرسول صلى الله عليه وسلم قال له لو رأيتني البارحة وأنا أستمع لقراءتك لقد أعط... لقد أعطيت مسمارا أو أعطيت مسمارا من مسامير داود. دیارە پێغەمبەر سەڵام بەوێ داچووە جێی لە قیڕای چێ گرتیا ماڵێ موسای ئەشعەری گرتیا کە سبەینێ چووە پێی گوت دەرفەرمێ من دوێنێ جێم لە دەنگی تو گرت بە خوای گەورە دەنگێکی پێدا وەکو مسماری داود. سەوتەکەت هەندە سەوتێکی خۆش بووە. هەروە عەبدوڵای کوڕی عەمر دەگێڕێت دەفەرموێ، جمعت القرآن فق جمعت القرآن فقرأت به كل ليلة، قورئانم جەمع کردەوە، قبل مەمش جەمع پێ حفظم کردبوو، هەموو شەوێ دووبارەم دەکردەوە. فبلغ فقال اقرأه في شهرين، فەرمووی کەوا مانگێ جارەک دووبارە بکەوە، ئەوەش کە نەسائی بە سەنەدی صحیح دیواری گێڕایتەوە. أبو موسى الأشعري دەفەرموێ، قال رسول الله صلى الله عليه وسلم إني لأعرف رفقة الأشعريين بالليل حين يدخلون، دەفەرموێ پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەم گەڕەکی ئەشعەریەکان دەناسم، لەبەر چی دەیانناسم؟ لەبەرئەوەی شەو کەوا ئەوانە زۆر مڕاجەعەی قورئان و بە دەنگێکی بەرز دەکەنەوە. بۆیە سەحابە زۆر حیڕسیان لەسەر ئەوە بوو کەوا قورئان زۆر دووبارە بکەنەوە تاوەکو ئەوەی کەوا پێیان گەیشتووە لەبەری بکەن، خشیة الضیاع، لە دەستیان نەڕواتن تاوەکو لەبیر لەبەر بکرێتن. باشە ئەو حەسرەی کەوا ئێستا هاتووە دەڵێ حەفت کەس لەو ریوایەتانە چیەوە؟ فهذا الحصر للسبعة المذكور من البخاري بالروايات الثلاث الآنفة کە سێ ریوایەتەی باس کرا ئەو مەبەستی پێچل بۆ نەکرا دەفەرمێ أن هؤلاء هم الذين جمعوا القرآن ئەو حەفت کەسە قورئانیان بە کاملی لەبەر بووە یعنی غەیری ئەو حەفتەیە قورئانێکی زۆریان لەبەر بووە بەڵام ناتوانین برین هەر هەمووی کامل بە ئەوەی یەک فی صدورهم دووەمیان وعرضوه على النبي ئەو حەفت کەسە لە بۆ پێغەمبەریشیان خوێندێتەوە و هەروەها اتصلت بنا اسانیدهم سەنەدەکانیان ئێستا گەیشتەما گەنا زیاتر لەوانە هەبە بەڵام سەنەدیان ئێستا لەلای ئێمە وارد نییە وأما غيرهم من حفظ فهم الكثر زۆرن فلم يتوافر فيهم هذه ئەو ئومورانەی سێ بەس شتێک کە تازە باسمان کرد لەوانی تر نەهاتە دی جا بۆیە ژمارەیان زیاتر لەوانە هەیە و بە بەڵگەی چش. لە کاتێک بئری مەعونە کە ئەو شەڕەی کەوا مەجموعەی ناردن کەوا لە ئەساس فێری قورئانیان کە لەوێ خیانەتیان لەگەڵ کردن و شەهیدیان کردن درێ وەکانو سەبعین ڕەجولا 70 کەس بووە 70 کەس کەواتە ئەوە چمان پێ دەڵێ پێمان دەڵێ کەوا تەنها حەفت کەسە دەتوانین برێن ئەو مەرجانەیان لێ دێتە جێ ئەگەنا سەحابەیەکی گەلێک گەلێک زۆر قورئانیان لەبەر بووە هەروەها لە یومی یەمامە کە ئەو گەر مرتدەکان کە ئەو شەڕە دروست بوو لەوێ چەند کەس شەهید بوون؟ لەوێ دەن 70 کەس. دیارە ژمارەیەکی گەلێک گەلێک زۆر حافزی قورئان بووە لەو سەردەمی. بۆیە ئەو شتانە ڕەت دەکرێتەوە کەوا لە حەسر بکری لەو حەفت کەسەوە برێ وڵا کەسی تکا نا نەخێرە بن نا کەسانی تریش لەبەریان کردووە. وقد ذكر أبو عبيد في كتاب القراءة القراء من أصحاب النبي سەیر کەن ئەبو عبید دا کتابی قراءات نەقلی کردێ چەند کەسی ژماردە کەوانە حفاظی قورئان بوونە فعد من المهاجرين الخلفاء الأربعة ئەوە چەند لێرە طلحة سعد ابن مسعود حذيفة سلمان أبا هريرة عبد الله کوڕی سائب والعبادلة عبادلة چەند بوون؟ چار بوون ئاگادار بوون وعائشة وحفصة وأم سلمة ومن الأنصار عبادەی کوڕی صامت ومعاذا الذي يكنى أبا حليمة ومجمع بن تجارية وفضالة بن عبيد ومسلمەی کوڕی مخلد. بزانە ئێستا گەر ژمار کەن دەکات چەند تەقریبەن کەسان ژمارتان؟ چار پێنج شەش حەفت هەشت نۆ دە 11 11 ئەویش چار ئەو 15 16 17 18 19 20 21 22 ئەو 23 کەس ئەلێرە ڕوایەت باس کرا. جا بۆیە ژمارەیان یانی بە سەراحەت گەلێک زۆر بە تەنها و حەسرە نییە کەوا ئەوانەی کەوا باس دەکەن تەنە بۆیە ئیمامی ذەهەبیش لە طبقات القراء باس دەکات دەفەرمێ ئەو عەدەدەی کەوا باس کراوە ئەوانە چنە؟ هم الذين عرضوه على النبي قورئان بەسەر پێغەمبەر کە پێغەمبەر سەلەم هەر ئەوە نەبوو بەسەر زۆر جار گوێی لە سەحابەکان گرتیە کەوا کاتی قورئانیان خوێندیتەوە حتا داوای لێکردن گوتیان چۆن ئەمە بۆت بخوێنەوە کەچی قورئان بەسەر تۆ دابەزیە سەنەدەکانیشیان گەیشتووە بە ئێمە و ئەوانە هەر هەموویان لەبەر کردووە. جا ئەوە ئەوە دەتوانین برێن حفظ جەمعی قورئان لە سەردەمی پێغەمبەر سەلام زیاتر چ بوو؟ زیاتر حفظە بەس حفظ. دوای ئەوەی دێنە سەر جەمعی قورئان لە سەردەمی جەمع قورئان بمعنى کتابەتی بە معنای کتابەت بەڵام هەر لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم یەکەمیان بە معنای حفظ دووەمیان بە معنای کتابەت. ئایا کتابەتی لەو کاتی هەبووە یان نەبووە؟ دەڵێن بەڵێ هەبووە. اتخذ الرسول صلی الله علیه و سلم کتابا للوحی پێغەمبەر صلی الله مجموعە نووسەرێکی بۆ بۆ وحی دانابوون من اجل الصحابە لە صحابە هەرە بەرزەکان وەکو علی کوڕی ئەبی طالب معاویە کوڕی ئەبی سفیان ئوبەی کوڕی کەعب زەیدی کوڕی ثابت دەرێ تنزل الآیات فیأمرهم بکتابه کاتێک کە ئایەتێک دابەزی یەکسەر دەیگوتە کوتابی وحیەکان بڕۆ چی بکەن بڕۆ ئایەتە لە فلانکە شوێنی سوڕەت بنووسن، ویرشدهم الی موضعها من سورە حتی تظاهر الکتابە فی تاوەکو زۆر لەو قائل هەبوو لە بۆ خۆیان دەیان نووسیەوە. هەندێک لە سەحابەش هەبوو بە خۆیان دەیان نووسی ئەو شتانە وەکو کاتبی وەحی نەبوون یعنی پێغەمبەر صلی تەحدیدی کردبن بەڵام هەر دەسان دەیان نووسیەوە بەبێ ئەمری پێغەمبەر صلی الله علیه وسلم وەکو لە ئیشیوان چ بوو ئەو کات یعنی بۆ نموونە لە پەرچی خورما داری خورما یان جاروەها پەلکەکەی ناقەدەکەیان دەبڕی ڕاستیان دەکرد وەکو تەختە هەیە لەسەریان دەنووسی ئەو عەسەبی پێ دەگوترێن هەروەها بەرد ئەو پێی دەگوترێ اللخاف بەردی تەخت لەسەریان دەنووسین کەڕانیف ئەوەش چ بوو؟ ئەوەش عینە هەر ئوسولی دارەکان بوو دارەکانیان شەق دەکرد لەسەریان دەنووسی ڕقاع ئەوەش لە جلد جلدی حەیوانات و شتیان دەینا ئەقتاب هەبووە ئەوەش دارێک بوو عینە ئەو دارێک لەسەر پشتی حشتریان دادەنا لەسەویان دەنووسی ئێک ئەکتاف هەبووە ئەکتاف جەمی کەتفە ئەوی پاس ئێسکی شانە ئێسکی پانی حەیوانات هەیە کە پانترین ئێسکە لە سەویشان ئا لە سەویشان دەنووسی لەسەر ئەو شتانە یعنی ئەو شتە لەو کاتی ئەو ئەو شتانە وارد بە لە بەردەستیان وەکو ئێستا ماشەڵڵا مەطبعە و ئەو شتانە نەبوو وەرەقە ئەو کاتی ئەو شتەی وارد بە هەر ئەو شتانە هەبوو هەر دەستان لەسەر ئەو شتانەیان دەنووسی. بۆیە زەیدی کوڕی ثابت دەفەرموێ كنا عند رسول الله نؤلف القرآن من الرقاع هەر دەستان قورئانمان لەو شتانێک کەوا لەبەردەستمان هەبوو دەمان نووسی خاصەن جلد لەو کاتی زۆر هەبوو لەسەر جلدیشیان نووسیا لەگەر ئەو مەشەقێ و ئەو دەردەسەری ئەو کاتی کە هەبووە بەڵام سەحابە زۆر بە بە توند و تۆڵی و هەستان ئەو شتانیان کۆ کردیتەوە. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم لە ئاخری هەموو ساڵێک لە ڕەمەزان قورئانی جارێک جبریل علیە السلام بۆی مراجعە دەکرد ئەو لەسەر پێغەمبەر لەسەر جبریل باس برام لە ئاخری سەرای وەفاتی چەند جاری مراجعە کرد؟ دوو جاری مراجعە کرد. بۆیە گەر سەردی پێغەمبەر سەرەتەم پێغەمبەر سەلام قورئان بتەوێ ئەوە جەمع کرابی لە یەک پارچەی نەبووە هەمووی چ بووە؟ پارچە پارچە وجودی هەبوو و جەمع کراوە. لەوانەشە پرسیار بکرێ باشە بۆ نەبووە لە سەردەمی پێغەمبەر سەلام یەک جار جەمع نەکرایە وەکو ئێستا؟ دەڵێن کاکە وڵامی ئەو پرسیارە ئەوەیە ئەگەر بهات و پێغەمبەر سەلام بیگوت بە یاڵە بنووسنەوە سوڕەی بەقەرە باش سوڕەی بەقەرە هەندێک دەن بە هەشت ساری دابەزیە کەواتە وەرە تو بینووسە ئەو ئایەتە دابەزی بڕۆ چ بکە دیسان لێرەی ڕەشکەوە جێ ئەو ئایەتەی بکەنەوە ها یعنی چی لێ دەهات ئەتو بە بەردەوامی دەبایە ڕەشکەن و تەرتیب کەن و ڕێک بخن بۆیە ئەو شتەش ناکرا لەو سەردەمی بۆیە بەو سەردەمی بتەوێت لە یەک مصحفی کامل جەمع هەبێ لەسەر پێغەمبەر سەلام نەبوو هەمووی نووسرایە بەڵام بە پارچە پارچەیی نووسرا بۆیە یعنی هۆکاری سەر حیکمەی سەرەکیش ئەوەیە کەوا نەدەکرات و بۆ نمونە بە هەشت ساڵ دابەزی ئەتو لەو هەشت ساڵی چکە دابەزیە سوڕەتکەش دابەزیا ئێ خۆ تەحدیدیش نەبووە بەقەڕە لە بیدایەتی 286 ئایەتە یاڵە کاکە ئایەتی یەکەم دابەزی ئایەتی دووەم هەتا پێنجەم کەنە بۆشایی ئایەتی شەشەم دابەزی ها ناکراوە زۆر زەحمەت بوو ئەو کاتی بۆیە لەبەر پارچە پارچەی دابەزین ئەو شتە ڕێک نەدەکەت بەو نەوعەی کە لە سەردەمی پێغەمبەر سەڵەم کۆکراوەتەوە هەم وەکو حفاظ لە صدوری خۆیان لە سینگەکانیان لەبەریان کردووە و هەم وەکو کتابەتیش هەبووە بەڵام وەکو ئەو تەرتیبەی ئێستا لەبەر دەستمانە لە یەک مصحف بەو شێوەیە نەبووە. بۆیە کاتێک کە سەیر دەکەن لە سەردەمی ئیمامی ئەبو بەکر صدیق رضی الله عنه کەوا هات عینە بە هەمان شت ئەویش چی کرد هەستا هەوڵی دا ئەو قورئانە کەوا کۆ بکرێتەوە بۆیە لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم دوو حالەت هەبوو یەکەمیان حفظ بوو دووەمیان کتابەت بەڵام کتابەت بە چێ متفرقی پارچە پارچەیی لە سەردەمی ئیمامی ئەبو بەکر صدیق ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ لە سەردەمی دیارە حەربی ڕیددە کاتێک کە ڕووی دا چونکە مەجموعەیەک کە پێغەمبەر سەلام هاتە وەفاتی کرد و هاتن مەجموعەیەک هەر گەڕانەوە گوتیان چۆن دەبی لە دوای پێغەمبەر صلی سەلام کەس ئەو بەخۆی نما زەکاتمان لێ وەگری و مشکلەی زەکاتیان دروست کردو وصل عليهم إن صلاتك سكن لهم ها خذ من أموالهم أو خذ أو نما کەواتە ئێوە ناتوان لە جیاتی وی یعنی سەیر کەن لێرە حتا مرتدەکانیش اعتمادیان لەسەر چ کرد؟ سنایان بە ئایەتی قورئانی کرد خذ من اموالهم خذ تاکە نەیگوتە خذو مەبەستی پێ چیە خیتابەکە ئەویش مایە کەواتە بۆنگۆنیان گۆ زەکاتمان لێ بەگرن بە بەڵگەی چی بەگەت سیرکەن دائما هەموو فرقێک هەموو سەردەمێک چی کردیا ئیستدلالی بە ئایەت کردیا ئە بەڵام ئیسلاحەکەیان هەڵەیە غەڵەتە. بۆیە لە شەڕی یەمامە کە ساڵی دوازدەی هیجرە بوو سەردەمی ئیمامی ئەبوبەکر سدیق دەرێ لەو شەڕەی چەند 70 قارئ شەهید بوون لە سەحابە. ئیمامی عومەر ترسا یەکەم کەس کە هەستی بەو ترسەی کرد کێ بوو؟ ئیمامی عومەر. هەستا هەستی بەو ترسەی گوت کاکە حفاظ 70 لەوانە شەهید بوون هەمووشیان حافظی قورئانن کاکە قورئانە چی لێ دێتن؟ خۆکو ئێستا هەمووی کۆپی نەبرێ حازرە نەبوو کە حوفاظ نەما چی لێ دێتن خشیە الضیاع کەوا قورئانە ناو بچی چوە لای ئیمامی ئەبوبەکر کە خەلیفە بوو گوتی خەلیفە ئیمانداران یا ئیمام ئەگەر ئێمە خەمێک لەو قورئانە نەخۆین ئەوە قورئانە بەرەو ضیاع دەڕوە لە ناو دەچیتن بەڵام سەردا ئیمام ئەبوبەکر دیارە زۆر پێ ناخۆش بە گوتی شتێکەوە پێغەمبەر سەلام نەیکردی چۆن بیکەم ها بۆ ئەو جەمعی نەکردیان بەڵام ئیمامی عومەر زۆر موراجەعەی کرد و زۆر یانی بە بەڵگەی تر و شت و بە ئاڕای تر قەناعەتی پێ هینا گوتی کاکە دەبێ ئەمە جەمع گەر نەکەین ئەو قورئانە ناو دەچی دواجار کە قورئان نەما خەڵک تووشی خلاف و تووشی دەردەسەری دەبن دەرێ زۆر دووبارە کرد تاوەکو حتا شرع الله صدر ابي بكر لهذا تاوەکو ئیمامی بەکر صدیق ڕازی بوو پاش ئەوەی کە ئەو ڕازی بوو ئەو جار ئەو چی کرد بڕیاری دەگوت ڕای زەیدی کوڕی ثابت لەبەر زەیدی کوڕی ثابت لە چەندەر گەورە بووە لە ماڵی پێغەمبەر گەنج بووە، قوەی حفظی زۆر بە قووەت بووە و هەروەها عەڕدەی ئەخیرەش کە ئاخر جار قورئان کە کامل دابەزی ئەو لەوێ بوو ئاگای لە هەموو شتێکە. ئەوە نییە برێ کەسێک بیتن هەندێک لە پاش هەندێک ئایەت دابەزی بی ئەو ئاگای لێ نەبی یان هەندێک ئایەت هەر وەکوو تیلاوە نەسخی تیلاوە هەبووە ئەو ئاگای لە هەموو شتێکە. یانی چۆن برێن لە بیدایەتی ئەمر تا کۆتایەتی ئەمر ئەو کابرایە زەیدی کوڕی ثابت ئاگای لێ بووە. لە هەموو شتەکە بۆیە تەکلیفی ئەویان کرد لەبەر چێ فی مەکانەتی لە قراءە کتابەت و بەخۆشی کاتب بووە و فهم و عقل و شهوده العرض الأخير ئەوە زۆر گرنگە برایان یعنی مەکانەت لە ڕووی قراءەت لە ڕووی کتابەت فهم و عقل و شهودی العرض الأخيرة بۆیە کاتێک کە ئیمامی عومەر شتێ پێ گوت دەرێ فنفر زید من ذلك ئەویش هەرات جملە شەی. ناکەم شتێکی قورسە. بۆیە زۆر تکراری چوە لای سەری بە ئاخیر ئەویستم و ڕازی بوو بەڵام چی دەرێ دەرێ وەڵاهی ئەگەر بە منتان گۆت بە ئەو چیایە لێرە بڕۆ نەقل کە لە بۆ ئێرە پێم ئاسانتر بوو لەوەی کەوا ئەو ئیشە ئیستا من ئەنجامی دەدەم. بۆیە دەستی پێکرد زەید بە چ معتمدا على المحفوظ في صدور القراء ومكتوبه یعنی تەنها اعتمادی لەسەر چ نەکرد بەس حفظ نا گوتی بڕۆن یاڵا ئەو قورئانانەی کەوا نووسیتان و کۆتان کردو ئەوانەش بینن هەردووکی مطابقە دەکرد لە نێوان حفظ و کتابەت هەم حفظ واردە و هەم کتابەتش ئایا حفظەی تو نووسراو هەیە؟ بەڵێ ئەو دەچوو پارچە قوماشی دەینا ئەو پارچە زردی دەیرا ئەو بەردی دەینا ئەو پارچە عەسیری هەر شتێکەوە هەبووە دەیانهێنا هەردووکیان مقارنە دەکرد دەگەر یەک و ئینجا چی دەکرد؟ تەثبیتی دەکرد بەو شێوەیە هاتە دوو. جا دەرێ ئەو قورئانە لە لای ئیمامی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ما تاوەکو وەفاتی کرد لە ساڵی سێزدەی هیجرە پاش ئەوەی ئەو قورئان کەتە لای عومەڕ و لای ئەو ما تاوەکو دوای ئەوش کەتە لای کێ وەفاتی کرد لای حەفسەی کچی ئیمامی عومەڕ دایکی ئیمانداران ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بیتن لە لای ئەو ما تاوەکو سەردەمی ئیمامی عوثمان دوای ئەو ئیمامی عوثمان تەڵەبی کرد کاکە ئەو شتەم پێ بدەنەوە ئەو مصحفەیە بە نەسخی بکەین یعنی کۆپی بکەین ئەگەنا لە سەردەمی ئیمام بەکر جەمعی قورئان کرا. جا لێرە نەسەکان بە نەس بە ڕیوایەت نەقل دەکاتن. عینە نفسی ئەو قسەیە کە تازە باسمان کرد بەڵام دەرێ ئیمامی بەکر بۆ ئەوەی هەربژارد دەرێ ئینەکە شاب عاقل بە زەیدی گوت و گەنجێکی لا نتهیمک ڕۆژێ ڕۆژان ئەمە درۆمان خوا نەخواستە لە تو نەبیستە و تۆش یەکێکی لەو کەسانەی کەوا چی کتابی وەحی وەحی نووسی تۆ لە سەردەمی پێغەمبەر سەلام ئاگات لە هەموو شتێکە بۆیە دەرێ فەرمی ئەگەر چیایەکیان بیان گوت وەرە نەقل کە پێم باشتر بوو لەوەی کە ئەو کارەیان پێ پێ سپارد بەڵام ڕازی بوو دوای ئەوەش بۆیە دەفەرمێ گەڕام بە دوای قورئان حفاظی قورئانەکانم کۆ کردنەوە دەچوونم گۆ خەڵکینە یاڵا ئەوەی قورئانی نووسیتەوە لای کوتابی وەحیەکان نووسەرەکان بڕۆن قورئانەکانی سوتان و بینن دەرێ هەر هەمووی حتى وجدت آخر سورة التوبة مع أبي خزيمة الأنصاري لم أجدها مع غيره ئەو پارچە ئایەتە وەکو حفظ هەبوو بەڵام وەکو نووسین لای یەک کەسە بوو لای کێ هەبوو؟ ئەبی خوزەیمە بوو لە سوڕەی کۆتایی بەقەرە لقد جاءكم رسول من أنفسكم فكانت الصحف عند أبي بكر حتى وفاة دای ئیمام دای حەفسە بەڵام بۆیە زەید دەرێ زەیدی کوڕی ثابت زۆر بە وردی هەستا بە ئەو ئیشەی کەوا کردی ئیکتیفای بەس بە حفظ نەدەکرد دەبایە چی کەش هەبایە کتابەتیش هەبایە لەگەڵ یەک یانی بەس حفزی بە تەنیا وەرنەدەگرت. ئەو ئاخیرەشی لای چێ دۆلابی خوزەیمەی دیتەوە. بەڵام لەوانەیە پرسیار بکرێت باشە ئەوە لۆ تەنها لای کەسە دەڵێن کاکە ئەوە ئەگەر چێ ئەو ئاەتە بە تەنها لای کەسێک هەیە بەڵام وەکو حفظ لەلایەن زۆری هەرە زۆر هەیە و ئەو کتابە دەش بە تەنیا شایەدی لەسەر هەبوو کەوا ئەوەش وارد بە لە سەردەمی پێغەمبەر سەلام نووسراوەتەوە یعنی بۆ اعتماد لەسەر دووش و هەم حفظ و هەم کتابەت. جا ئەوە لێرە باس دەکات دەرێ بە هەر کەسێک کە دەش هاتن دەبایە دوو شایەدانیش بینن شایەدەکان چ بوو حفظ و کتابەت دانیش بوو لە مەسجدی پێغەمبەر صلی الله علیه و سلم و ئەو کەسانە دەهاتن هەم حفظەکەی دەینا هەم کتابەکەشی دەینا هەردووکی مقارنە دەکرد و پاش ئەوەی تەثبیتی دەکرد بەڵام لە سەردەمی پێغەمبەر سەلام نووسرا بوو بەڵام بە پارچە پارچەی بۆیە ئیمامی ئەبوبەکر ڕەزا جەمعی کرد لە یەک پارچە بۆیە ئەو جەمعەی کەوا لە سەردەمی ئیمامی عومەر دەتوانین بلێین ئیمامی ئەبوبەکر چ بوو؟ بناغەیەک بوو جەمعێک بوو لە بۆ قورئان بێ لە یەک مصحف بن و سرێتەوە ئەوە ئی سەردەمی ئیمامی ئەبوبەکر ئەوی سەردەمی ئیمامی عوثمان ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ دەرێ پاش ئەوەی کە ئەینە فتوحاتی ئیسلامی زۆر زیادی کرد و خەڵک بەرەو ئیسلام هات و فتوحات دەستی پێکرد دیارە لەو کاتی ئەمە ئەحروفی سەبعەشمان هەیە برایان ئاگادار بن دەگەر قیڕائەی تێکەلی مەکەن ئەحروفی سەبعە دەگەر قیڕائەت ئەمە قیڕائەی سەبعە و عەشرە و ئەربع عەشرەشمان هەیە یان نا بۆیە ئەحروفی سەبعە دەگەر مەوزوعێکە دواتر ئیشاڵە دێنە سەری باسی دەکەن لەگەڵ ئەو تێکەلی مەکەن دەرێ کاتێک کە فتوحات دەستی پێ کردو هەر کەسێک مامۆستای قوتابیەکانی خۆی فێری قورئان دەکرد وای لێ هات خلافێک لە نێوان ئەو خەڵکە دروست بوو خلافێک دروست بوو خلافەکە ئەوە بوو هەر کەسە قیرای خۆی پێ ڕاست بوو قیراکەی بەرامبەری پێ چ بوو پێی هەڵە بوو دواتر وای لێ هات خەریک بوو گەوەی کە یەکتریان تەکفیرە کرد و دەگۆ ئی من ڕاستە و دەگۆ نا ئی من ڕاستە لە ترسی ئەوەی هەسان چیان کرد گوتیان کاکە بە هەوڵ دێن ئەو قورئانە سەر لە نوێ چلێ بکەین نەسخی بکەین جەمع کرا نەسخی بکەین و چلێ بکەین دواتر. تەوزیعی بکەین، یەعنی لە هەر شوێنێک قورئانێک هەبێ وەکو ئەسڵێک، دوایی دێینە سەر باسیان دەکەین چەند نوسخەیان تێدا کۆپی کرد، نسخیان کرد. عەینە بە هەمان شت سەحابە ئیمامی عوثمان کە هەستی بەو ترسەی کرد کەوا ئەو خیلاف و ململانێیە دروست بوو یەکتر تەکفیر دەکرێتن، بانگی سەحابەکانی کرد گوتی کاکە وەرن با ئەمە عیلاجی ئەو مشکلەیەی بکەین. عیلاجی ئەو مشکلەیەش چیە با ئەوەی کە تەحریف و تەبدیلی نێتە سەر هەر کەسە و قیڕائەی خۆی پێ ڕاست بی و قیڕائەی بەرامبەرەکەشی پێ غەڵەت بی. یەکەم شت ئیمامی عوثمان چوو لە دوای کێ نارد؟ دوای حەفسەی دایکی ئیماندارانی نارد. گوتی بڕۆن ئەو نوسخەیەی کە لە سەردەمی ئەبی بەکر کۆکرایتەوە لە لای ئەوە هەیە بڕۆن بیهینن. چون هینایان بەڵام ئەو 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 مصحفەی کە سەردەمی بوو بە ئەحروفی سەبعە نووسرابەوە ینی مەوزوعەکەی ان شاء الله مەوزوعێکی گرنگە دین باسی دەکەین دواتر بە تەفسیلی و هەروەها ناردی لای زەیدی کوڕی زەیدی کوڕی ثابتی ئەنساری نارد عەبدوڵڵای کوڕی زوبەیر نارد سعیدی کوڕی عاص عەبدوڕەحمانی کوڕی حارث ئەوانە قوڕەیشی بوون لە دوو ناردن گوتی کاکە وەرن سەر لە نوێ ئەو قورئانە بنووسنەوە بەڵام ئەو جارێ تەنها لەسەر یەک حەرف بنووسنەوە لەسەر چەند یەک حەرف و هەر شوێنێک لەگەڵ لەهجەی قوڕەیش تێک نەکاتەوە تەنها لەهجەی قوڕەیش تەثبیت بکەن اعتماد لەسەر ئەو بکەن بۆیە دەری هەستان بەو شێوازەی کەوا کردیان دەستیان پێکردو دەستیان بە نووسینەوەکە کرد هەر هەمیان نووسیەوە یعنی ئەو جارێ چیان کرد نوسخەکەی یەک نوسخەیان کردە چەند نوسخە چەند نوسخەیە کە باسی دەکەین دوایی دێتە سەری. بەڵام ئەوەی کە ترسێک کە حادیسەکەش لەسەر چ بوو حوزەیفەی کوڕی یەمان کەوا نێردرابوو بۆ لای ئەرمینیا و ئازربایجان کەوا فتوحاتی وێ بکا کاتێک کە دیدی ئەو خیلافە لە نێوان مسلمانان دروست بوو ململانێ هەیە و خەریکە یەکتر تەکفیر کەن لە ترسی ئەوەی هەستا کەوا هاتوو لای ئیمامی عوسمان خەلیفەی ئیماندار وتی کاکە با قورئانە بنووسرێت و چەند نوسخەیەکی تێدا کۆپی بکرێ هەر شوێنێک نوسخەیەکی ئەسڵ هەبێ لە کاتی بوونی خیلاف چ دەکەین؟ دەگەڕێنەوە سەر ئەو ئەسڵەکەی، دەگەڕێنەوە سەر ئەو نوسخەیە. بۆیە دەرعینە بە هەمان شت زەیدی کوڕی ثابت و ئەوانەی کەوا بانگ کرد و داوای لێ کردن کەوا سەر فی کل صحیفة او مصحف با بەڵام کاتێک کە مصحفەکەیان یەکەم مصحفیان تەواو تەثبیت کرد و لەسەر یەک حەڕف بڕیاری دا گۆتی نوسخەی تری پارچە پارچەی کەوا هەیە هەمووی چ لێ بکەن هەمووی بسووتێنن با نەمینێتن. لەبەرئەوەی گەر ما نوسخەی تر چی دروست دەبی؟ خلاف لەسەر دروست دەبی دوای ئەوەی. جا بۆیە کاتێک کە ئیمامی عومەر بڕیاری دا کەوا نوسخەکانی تر بسووتێ دەزانین لە سەردەمی چیان گوت هەندێک لە کەسەکان ناویانی نا حراق القرآن سوتێنەری قورئان. یعنی هەموو کاتێک مەجموعەیەک هەیە دائما بتوانی کەسانێکی کە بە ئیمامی عوسمان کە ئیمامی عوسمان بە تەنیا ئیشەشی نەکرد سەحابە لەگەری کرد ئەو قسانە بکا هەنی هەموو کاتێک مەجموعەک دروست دەبی کەوا دائما کەسانی بەرامبەر قسەیان پێ بڵێت ئەوە لەو کاتی هەبوو ئەو شتانە بۆ زانینی جەنابتان. بەڵام ئایا ئەو شتێک کە ئیمامی عوسمان نەخێر ئیمامی عوسمان بە تەنیا نەیکرد حتا بۆ نمونە ڕیوایەت دەکرێت ئیمامی عەلی دەگێڕێتەوە دەفەرمێ لا تقولوا في عثمان إلا الخير دەزانی ئەو قسەی لە بۆ چ کرد چونکە ناویان لێ نابوو چ حراق القرآن ئیمامی عەلی دەفەرمێ بە عوسمان مەڵێن إلا خير إلا ئیشێکی چاکی کردیە فواللە ما فعل الذی فعل فی المصاحف عن ملئ منا ئی ئەو شەیە کردی ئیوی نەبوو ئەگەرچی ئەو خەلیفە بوو بەڵام بە ڕەزامەندی هەر هەموو سەحابان بووە یعنی ئیجماعی سەحابەی اتفاقی سەحابەی لەسەر بووە تەنها ئیشی ئیمامی عوثمان نەبوو حتا بڕیاری سووتانەکەش بە هەمان شت. بۆیە ئیمامی عەلی لەو ڕیوایەتە کە دەجێڕتەوە دەڵێ کە ئەبو داود بە سەنەدی صحیح دەفەرمێ ما تقولون في هذه القراءة فقد بلغني أن بعضهم يقولون إن قراءتي خير من قراءتك. هەبوو دەگوت قراءەتی من ڕاستە ئی تو غەڵەتە. وهكذا يكود يكون كفرا. وەلی هاتوو یەکتریان تەکفیر کرد. قلنا فما ترى دي چ دەرێ؟ قال أرى أن يجمع الناس على مصحف واحد. کاکە با خەڵکەکە لەسەر یەک مصحف کۆ بکرێتەوە فلا تكون فرقة ولا اختلاف نە فرقە و نە اختلاف لە نێوانمان دا دروست نەبی باشترین شتیشمان لەو کاتی ئەوە ئەنجامیان دا بەڵام ئەو نوسخانەی کەوا کردیان چەند نوسخەیەک بوو چەند شتێک بوو لێرە باسی ئەحروفی سەبعە دەکا بە موختصری دەرێ ئەو کاتێک کە قورئان دابەزی بە ئەحروفی سەبعە وەکو ڕوخسەتێک و ئاسانکاریەک بوو ئەوەنەی چۆن بتوانن بخوێنەوە بە شێوەی بخوێننەوە بەڵام ئەگەر هاتوو ئەحروفی سەبعە واجب بایە ئەوە پێغەمبەر صلی الله علیه و سلم هەر هەمووی بەخۆی تەثبیتی دەکرد هەر هەمووی کە مەوزوعێکە خلافی بە سەراحەت لەسەرە بۆیە نەگەیشتە حەدی تەواتر بۆیە ئیمامی عوثمان لەسەر یەک قراءەتی هێشتەوە قراءەکانی تری نەهێشتەوە ڕەئی ئیمامی تەبەڕیشە ئاگادار بن. ئەو باسی مەوزوعە دەکەم ئەمە دوایی بە تەفسیلی باس دەکەن پێویست ناکاتن دێن لێرە جیاوازی دەکەن لاپەڕە 119 لە جیاوازی لە نێوان جەمعی ئیمامی ئەبوبەکر و ئیمامی عوثمان چۆن بوو چۆن جەمعیان کردیا لە نێوان هەردووکیان سەیر کەن جیاوازیەکەی چیە؟ ئەوەی کە ئیمامی ئەبوبەکر کردی هۆکارەکە چ بوو؟ خشیە الضیاع، کەوا قورئان لەناو بچی، بزر ببیتن. هۆکارەکەش چ بوو؟ شەهید بوونی مەجموعەیەکی زۆری حوفاظی قورئان. بەڵام ئەوەی سەردەمی ئیمامی عوثمان چ بوو هۆکارەکە؟ خلاف بوو. خلاف دروست ببوو هۆکارەکەش قەومی تر هاتنە ناو ئیسلام و هەر بەسە قرات خۆی پێ ڕاست بوو بۆیە لەبەر ئەو خلافە نەمینێ لەسەر یەک قورئان جەمعیان بکەنەوە. ئه ئەوەی یەک دوو جەمعی ئیمامی ئەبوبەکر چ بوو ئەو کاتی؟ لەسەر پیست و بەرد و دار و پەلکەدار و لەسەر ئەو شتانە ئێسک کۆ کراوە ئەو کاتی ئەوها بوو و هەروەها قورئانەکەش تەرتیب بوو ئاگادار بن لە سەردەمی ئیمام بەکر تەرتیب کرا بەپێی ئەو مصحفەی کەوا ئێستا هەیە و ئەوەی کە نەسخی تیلاوەشە ئەوە لادرا بەڵام ئەوەی سەردەمی ئیمامی عوثمان چ بوو ئەو جارەی نا بۆ یەک پارچە قورئان هەمووی لەسەر پیست نووسراوە بۆ یەک پارچەیی یعنی ئەوە نەبوو برەی پارچە پارچە بیتن بووە یەک شت و هەروەها ئەحروفی سەبعەش تەنها یەک حەرف ما شەشەکەی تر نەما ئەوە لێرە باسی عینە خلافەکە و هەمان شتەکەی نەما ئەو ئێستا دێنە سەر نوسخەکان دیارە اختلافی علەما لەسەر هەیە چەند نوسخە بووە ئەوە کە ئیتمامی عوثمان نسخی کرد و تەوزیعی کرد هەندێکیان دەڵێن حەفت قیلە حەفت سەبعەتون حەفتە یەکی ناردە مەککەی یەکی ناردە شام، شام ئەو کاتی کە سووریا و ئوردون و فەڵەستین و چێن دەریتکەشە لوبنان. نوسخەکی ناردەوێ، نوسخەکی ناردە بەسڕەی، نوسخەکی ناردە کوفەی، نوسخەکی یە ناردە یەمەن، نوسخەکی ناردە بەحرێن، نوسخەکی لێ مەدینە ما. ئەوە ئەبو داود ڕیوایەتی دەکاتن لە کتابی مەساحیف. ئەوە ڕەئی یەکەم. ڕەئی دووەم دەرێ نا چار نوسخە بووە. نوسخەکی لە بۆ عێراق، یەک لە بۆ شام، یەک لە بۆ مصر و مصحف الامام ئەوە مەدینە بوو. هەندێک دەلێن نا عێراقەکەی دەکەنە دوو بەش کوفی و بەسڕی دەگەر شام و مصحف الامام ئەوە ئەبو عمر الدانی لە کتابی مقنع ڕیوایەت دەکات دەرێ زۆربەی زانایان لەسەر ئەو ڕەئیەینە. قیلە کێ دەرێ نا پێنج دانە بووە وذهب السیوطی الی ان هذا هو المشهور ئەوە مەشهورە کەوا پێنج دانە بووە. باش ئایا ئەو موسحەفەی ئەو کاتی نووسرابوو ئێستا مایە یان نەمایە؟ دەڵێ ئەو ئەو موسحەفەی کە لە سەردەمی ئیمامی ئەبوبەکر نووسرابوو لای حەفسە مابوو فظلت عندها حتى ماتت تاوەکو وەفاتی کرد لەلای ئەو بوو. ثم غسلت غسلا پاش ئەوەی شوراوە کە شوراوە چی لێ دێ حیبرەکە؟ نامێنێ. وقیل قیل کێ دەرێ نا مەڕوانی کوڕی حەکەم کە یەک لە خەلیفەکانی بەنی ئومەیە بوو گوتی نا سووتاندی نەیهێشت. باش ئەوە مصحفی ئیمام ئەدی ئەو مصحفانەی کە سەردەمی ئیمامی عوثمان تەبع کران ئایا حەفت بووە پێنج بووە چار بووە؟ دەرێ ئەوانەش تاوەکو ئێستا هیچ شتێک لەوانە وجودی نەمایە لەسەر زەوی. فالذي يروى عن ابن كثير رواياتك لإمام ابن كثير صاحب تفسير كي خوي لكتاب فضائل القرآن دەجێت أنه رأى واحدا منها یەک لەوانەی دیتێ یەک لەو حەفتە یان یەک لەو پێنجە یەک لەو چارەی بجامع دمشق بالشام لە شام لەوێ مابوو. فی رق یظنه من جلود الابل یعنی وا هەستی دەکرد هەموو لە پیستی حشتر نووسرا. ويروى أن هذا المصحف الشامي نقل إلى إنجلترا. ئەگێڕدرێتەوە کەوا ئەوە نەقل کرا لە بۆ ئینگلتەرا پاشەوە کە ئینگلیزەکان هاتن و لە لای حەوزەی لە لای قەیسەریەکانی ڕۆس لە لینینگراد لە لای ئەو ما. وقیل انه احترق فی مسجد دمشق سنە 1310 هجری. دەرێن نا وەڵا ئەوە لە ساڵی 1310 هیجری ئێستا 1400 و چەندە؟ 40 چەند ساڵی فەرقە؟ 130 ساڵ پێش ئێستا قیلە یانێ ئەوە یوڕوا دەگوترێ ترێ ئەوە سووتا دەگەر مزگەوت ناو مزگەوتە ئاگری تێبەر بۆ سوتایە واللە اعلم نوسخەک لە نوسخانە نەمایە ئێستا برەی مابی نەمایە بەڵام لەوانەیە کۆنترین قورئان هەبیتن جاروها لەبینی لە مواقع اتصالات نقل دەکرێ و ڕسمەک دادەندرێ و کۆنترا احتیمالە بەڵام ئەوە ئەو نوسخانە نییە لەوانەیە پرسیار بکرێ باشە بۆ لە سەردەمی سەحابە یانی بڕیار درا و قورئانەکە نوسخە ئەسڵەکە سووتێنرا نەما نوسخەی ئیمام لەوانەیە یانی ئێستا بۆ نموونە گەر ئەو قورئان مابا تاوەکو ئێستا خەڵکانێک لەوانەیە برێن کاکە ئەو نوسخە ئەسڵی ئەوکانی تر ساخە ها جا بۆی ئەو کاتی دەبینی ڕێزگرتنێک تەقدیرێک و تەعظیمێکی یەکجار بەو نوسخەی دەدرا ئەوانی تر ئەوها نەدەبوو. قورئانیش کەلامی خوایە هەمووی کە بە سەنەدێکی متصلی متواتر هەمووی هاتیە ئەتوو دەبی هەمووی وەکو چ بی؟ دەبی وەکو یەک سەیر کەی تو نایبرێ وەڵا ئەوە نسخەی ئەسلی ئەوە نسخەی مستنسخ نساخ. قورئانی قەدیم. قورئانی قەدیم. ئەسە بۆ بۆ ینی لە ترسی ئەوەی کەوا ئەو خلاف و هەرایە دروست نەبی نسخە ئەسلیەکەی ئیمە نسخە ئیمام نارێن ئەسلی وتیان کاکە با بسوتێندرێ و نەمینێ بۆیە نسخەی تر هاتن. ئێ نا نارم هەنا قەدیم معنی نسخەی لەوانەیە 600 ساڵ 700 ساڵ پێش ئێستا بەڵام بتەوێ نسخەی ئەو نسخەی سەردەمی ئیمامی عوسمان والله اعلم ئەوە نەماوە. لێرە هەندێک شت هەیە بە شوبهات و ڕدود هەیە مەوزوعێکی گرنگە باس بکەین. لەوانەیە کەسانێک هەبی برێن کاکە ئەمە هەندێک ئێوە بەڵگەتان هەیە بە بەڵگەی خۆتان دەتانگرین. ئەویش چییە؟ عائشە ڕەزا و ڕەحمەتی خوا لەسەر دەفەرمێ سمع رسول الله صلی الله علیه و سلم رجلا پێغەمبەر صلی الله ڕۆژێکیان جێی لە پیاوێک بوو. یقرأ فی المسجد لە مزگەوت پێغەمبەر صلی قورئانی دەخوێندەوە. فقال یرحمه الله پاش ئەوەی کە پێغەمبەر صلی جێی لێ بوو گوتی ڕەحمەتی خوا لەو کەسەی بێ. لقد اذکرنی کذا وکذا آیە من سورة کذا ئەو ئایەتەی بە بیرە من خستەوە. ئەو ئایەتەی بە بیر خستمەوە. وفي رواية أسقطتهن من آية كذا ئەو ئایەتە سقوط کرد یعنی لە بیرم کردو ئێستا ئەوە بیرم هاتەوە. وفي رواية كنت أنسيتها لە بیرم کردبوو. ئەوەش چێ ڕیوایەت دەکا؟ ئەو حەدیثە لە صحیحین هەیە. لەوانەیە هەر بەو بەڵگەی خۆمان قسەمان پێ بگوترێتەوە. بڵێن کاکە ئەنگۆ بەڵگەی وا هەیە کەوا قورئان شت هەیە لە بیری کردیە. ئەو قورئانە ئێستا لەبەر دەستی ئەنگۆی ئەوە هەمووی تەواو نییە، هەمووی نییە. ئەوەش وڵام دەدرێتەوە بأن التذكير صلى الله عليه وسلم بآية أو آيات قد أنسي قد أنسيها أو أسقطها نسيانا لا يشك في جمع ئەوەی کە ئەو ئەو حەدیثەی کە دەفەرمێ پێغەمبەر شتێکی لە بیر کردەوە یان ئەو ئایەتە سقوط بە کەوتووە ئەوە لە شەک دروست ناکا لە جەمعی قورئان شەک لە جەمعی قورئان دروست ناکا ئەوەی کەوا لە بەدەستی ئێمە لەبەر چی؟ فإن الرواية التي جاء فيها التعبير بالإسقاط تفسيرها الرواية الأخرى كنت أنسيتها ئەوەی کە دەڵێ هاتێک کە سقوط کردی چەند ئاەتێک کەوتووە و نەنووسراوەتەوە ئەمنی بەبیر خستەوە فهذا يدل على أن المراد بإسقاطها نسيانە ومەسی پێ نسیانە نەک سقوط یعنی هیچ شتێک سقوط نەبووە هەمووی چیا ئەگەر پێغەمبەر صلی اللە علیە و سلم شتێکیش بەپێی ئەو ڕیوایەتانە لەبیری کردبی ئەوە سقوط نیە یەعنی قورئان هەر هەمووی کە جەمع کرا ئەوە لە بەدەستی ئێمەی ئێستا ئەوە هەر هەمووی نووسراوەتەوە لەبەر چی بە بەڵگەی کما يدل عليه لفظ اذکرنی بە بیری خستمەوە ئێ بیری خستمەوە یعنی چیە یعنی یعنی واردە ئەوەی ئێستا لەبەردەستی ئێمەیە هەمووی واردە هیچ تێدا سقوط نەبووە. ونسيان جائز على رسول الله فيما لا يخل بالتبليغ هەروەها نسیان لەسەر پێغەمبەر صلی الله ئەوە جائزە بەڵام کە شتێک پەیوەنددار نەبی بە تەبلیغ یعنی پێغەمبەر صلی الله لە شتێک کەوا خوای گەورە فەرمانی پێ کردی بڕۆ تەبلیغ بکە پێغەمبەر صلی الله نسیانی لەو حالەتەی نەچوو ئەگەر بکە ئەوە چ دەبیتن؟ ئەوە لە تەبلیغا پێغەمبەر صلی الله حاشاه تەقسیری هەیە بۆیە خوای گەورە قەت لێ نەگەڕایە لە ڕووی ئەوە عیسمەتیە بە عیسمەت یعنی چیە؟ تەشبیه نەبی عیسمەت وەکو چ وایە؟ وەکو وایە قوتابیەک لای مامۆستایەکی قورئان بخوێنێ مامۆستایەکی زیرەک ئەو قوتابی هەر کاتێک کە هەڵە دەکات مامۆستا بۆ ڕاست دەکاتەوە یان نا؟ لێ دەگەڕێ بە غەڵەت بڕوا یان نا؟ عیسمەتی خوای پەروەردگاریش بۆ پێغەمبەر ئەوەیە قەت لێ نەگەڕایە شتێک کەوا تەبلیغ بی ڕیسالە بیتن لەبیر بکرێتن. وهەروەها وكانت هذه الآيات قد حفظ پێغەمبەر سلام لەبەری کردبوو و کوتابی وحیش پێی گوت بڕۆ بینووسن وحفظها و هەر سەحابەیەکی زۆریش لەبەریان کردیە و گەیشتە حەدی تەواتریش لە نێوان ئەم بۆیە نسیانی پێغەمبەر سلام تەئسیر لە جەمعی قورئان ناکا ئاگادار بن. وهذا يدل على ما يدل ئەو حەدیسە کەوا باس دەکا ئەوە ئەوەیە یعنی تەئسیر لە جەمعی قورئان ناکاتن و ئەو کەسەش کە پێغەمبەر صلی الله علیه و سلم جێی لێ بوو یەکێک لە ئەحەدەی حەفەظەی قورئان بوونە کوتابی وحی بووە کەواتە ئەوە هەمووی سابت بووە هیچ شتێک لەبیر نەکرایە. دووەمیان سنقریئک فلا تنسى إلا ما شاء الله بە ئەوە بمێنێتن چونکە کاتەکەمان بەرەو کۆتاییە وصلی الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.